تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستان دێمە باس لە توانای منداڵ و پەیبردن بە توانا و بەهرەی منداڵ پێویستە چۆن بێت چۆن بکرێت باوان لێرەدا چۆن ڕۆڵ دەبینێت کۆمەڵگە چۆنە دەوروبەری ئەو منداڵ و لە هەمان کاتدا ئەو خاڵانەی کە دەبنە هۆی ڕووخاندنی توانا و بەهرەی منداڵ چین چی لە خۆ دەگرن؟ بێگومان ئێمە وردەکاری زیاتری ئەم بابەتە بۆ ئێوە دەخەینە ڕوو، ئەویش بە میوانداری خاتوو کوردە ئەحمەد کە توێژەری کۆمەڵایەتی بەشێکی ڕاستەوخۆ لە سعودیە ئامادەیە. بەیانی باش خاتوو کوردە بەخێر بێی. بەیانی باش گیانەکەم، سڵاو ڕێز بۆ بەڕێزتان و بۆ تەواوی سپاس. بینەر بیسەرەکانتان. سپاس بۆ ئامادەبوونی تۆش. ئێمە سپاس. ئەمڕۆ باس لە توانا و بەهرەی منداڵ دەکەین. باشە چۆن بتواندرێت بۆ منە منداڵێک توانا و بەهرەیەکەی پێی ببرێت یاخود بەگەڕ بخرێت لەلایەن دەوروبەر و پێی بزاندرێت؟ لە ڕاستیدا پرۆسەی پەروەردەکردنی مناڵ یەکێکە لەو پرۆسانەی کە زۆر زۆر گرینگە بۆ خێزانەکان و هەم بۆ داهاتووی نەتەوەیەک و هەم بۆ بەرەوپێشچوونی کۆمەڵگا. ئەو بابەتەی کە زۆر زۆر گرینگە دایک و باوکان تەرکیزی بخەنە سەرن چۆن بتوانن توانا و بەهرەی مناڵەکانیان هەر لە سەرەتای قۆناغەکانی مناڵیەوە بدۆزنەوە چونکە ئەوەی کە جێگەی سەرنجە هەموو کۆمەڵگەکانی جیهان بە شێوەیەکی گشتی دەگەڕێن بە دوای ئەو کەسانەی کە بەهرەمەندن، ئەو کەسانەی کە بەهرەمەندن هەمیشە دەبرێنە پێشەوە و هەمیشە ئەو کەسانە کە گۆڕانکاری گرنگ دروست ئەکەن لە کۆمەڵگا چ بە بیرۆکەکانیان بێ چ چ بە سەپاندنی تواناکانیان بێ هەمیشە کڕینی عەقڵ کڕینی بیرۆکە ئەزموونێکی تازە وا دەکا کۆمەڵگەکان بەرەو پێش بڕوا. بۆیە زۆر گرنگە ئێمە پەروەردەی خێزانیمان لە ئاستێکا بێ بە هەموومان بتوانین توانای مناڵەکانمان بدۆزینەوە. ئەم توانایە کە پێویستە دایک و باوکان درکی پێ بکەن ئەوەیە لە لە سەرەتاکانی قۆناغی تەمەنیا کاتێ مناڵەکە هەست دەکەن مناڵەکەیان توانای جوڵەی زۆرترە پێویستە کە ئەو توانا جوڵەیە خزمەت بکرێ یان توانای قسەکردنی زیاترە یان توانای وێنەکێشان بێ یان هەر شێوازێک بێ هەیەتی پێویستە زیاد بکرێت چۆن زیاد دەکرێ بێگومان هەموو مناڵێک کە لە سەرەتای تەمەنیا خانەکانی مێشکی گەشەی نەکردووە ئەوەی کە زۆر گرنگە دایک و باوکان تەرکیزی بخەنە سەر ئەوەیە ئەو خانانە بە مەلاین خانە لە دەمارەخانە لە مێشکی مناڵەکەیە لە قۆناغی گەشەکردنایە لە قۆناغی دروستبوونایە کاتێک دایک و باوکەکە بە تۆنێکی بەرز بە تۆنێکی بەرز بە مناڵەکەی ئەڵێ دەستکاری ئەو شتە مەکە یاخود هەڵوێستێکی توند ئەنوێنێ بەرامبەر بە دەستکاری کردنی شتێک بەرامبەر بە هەڵەیەک ئەو مناڵە کۆمەڵک دەمارەخانە لە مێشکیدا ئەمرێت بەبێ ئەوەی دایک و باوکەکان بزانن وەکو ئەوایە تۆ هەموو تواناکانی مناڵەکەت هەڵبگریت و بیکەیتە ناو سەتڵێکی خۆڵەوە لەگەڵ ڕێزم یەنی زۆر پێویستە لە قۆناغەکانی سەرەتای تەمەنا کاتی تۆ مناڵەکەت دروست کردووە دەبێ بتوانی هەموو پێویستیەکانی بۆ داوین کەی بچوکترین پێداویستیش کە تۆ هەوڵ بەی زیرەکی و توانای مناڵەکەت بدۆزیتەوە ئەوەی لەو قۆناغە بەڕاستی تەحەمولی بکەی پشوو درێژ بی کە دەستکاری شتەکان وەک خۆی بیری بخەیتەوە یاخود هاوکاری بکەی کە تووشی دۆخێکی شکاندن شت شکاندن بوو یان ناڕێک کردنی کەلوپەلەکان بوو بەو شێوەیە کاردانەوەت نەبێ کە کاریگەری بکاتە سەر گەشەی مناڵەکە ئەمە زۆرینەی زاناکانی دەروونناسی لەسەری کۆکن کە پێویستە لە قۆناغەکانی سەرەتای مناڵیە گرنگیەکی تەواو بە تواناکانی مناڵ بدرێ. باشە خاتوو کوردە ئەوەی لە قسەکانتا ئاماژەو پێکرد سەرنجی منی ڕاکێشا باست لە درک پێکردن و دۆزینەوەی توانا و بەهرەی منداڵ کرد ئایا ئەو توانا و بەهرەی منداڵە خۆی لە خۆیدا بوونی هەیە دایک و باوک پێویستە درکی پێ بکات و بیدۆزێتەوە یاخود پێویستە بۆی دروست بکەن توانا و بەهرەی منداڵ؟ ڕاستی پرسیارێکی زۆر جوانە مناڵەکان کە لەدایک ئەبن بە کوڕ و بە کچەوە هەموویان وەک یان وەکو یەکن و پێکهاتەی مێشکیشیان هەموو وەک یەکن تەنها جیاوازیەک ئەوەیە لە مناڵەکەی من ڕەنگە من پشوو درێژتر بم مناڵەکەی بەڕێزت ڕەنگە پشوو درێژ نەبێ لەو قۆناغەی کە پێویستە گەشەی خانە مێشکەکانی بە تەواوەتی گەشە بکا بۆیە زۆر گرنگە دایک و باوکان لە سەرەتای تەمەنیەوە ئەسڵەن ئەوەی کە زۆر زۆر گرنگە تەرکیزی بخرێتە سەر لەو ڕۆژەوەی کە دایکەکە هەست بە دووگیانی خۆی ئەکا دایک و باوکەکە خۆیان ئامادەکەن چۆن بچنە ناو پرۆسەی پەروەردەوە چونکە پرۆسێکی درێژمەودایە هەم بۆ خێزانەکە دەبێت بەرهەمدار بێ و هەم ئەبێت بیریش لەوە بێت ئەم تاکە دەچێتە ناو کۆمەڵگاوە چۆن بتوانێت سوودبەخش بێ بۆ ژیانی داهاتووی خۆی و بۆ ژیانی کۆمەڵگاش بۆ ژیانە کۆمەڵایەتیەکەش و پەیوەندی کۆمەڵایەتیەکەش بۆیە ئەم بابەتە جێگەی سەرنج و جێگەی بەڕاستی هەڵوێستەکردنە، چونکە دایک و باوکان چەکێکیان بەدەستەوەیە کە ئەویش پەیوەندی سۆز و خۆشەویستییە، هەر مناڵێک لە سەرەتای تەمەنیا دایک و باوکی بە پاڵەوان ئەبینێ و فعلا پاڵەوانی ژیانی هەر مناڵێک دایک و باوکی خۆیەتی. زۆر چەکی گرنگی بەدەستەوە لەوانە ئەو مناڵانەی کە هەستەکەی لە سەرەتای تەمەنەوە توانایان هەیە پرسیارکردنیان زۆرە. ئەو مناڵانە دەبێت خزمەتێکی باشتر بکرێن یاخود ئەو دایکانەی ئەو باوکانەی کە پەیوەندیان لەگەڵ مناڵەکانیان بەهێزە بۆ نمونە لە ڕۆژێکا چەند جارێک باوەشەکە بە مناڵەکە سەیرەکی وزەیەکی جیاوازتر لە مناڵەکەیا هەیە ئاڕاستە کراوە پرسیارەکانی بە جۆرێک سەرنج ڕاکێشێ کە ڕەنگە گەورەکان بە مێشکیانە نەیە خۆشمان تووشی ئەو دۆخا بینەوە زۆر جار مناڵێک یەت پرسیارێکی هێندە جوانت لێکا تۆ وەڵامێکت پێی نیە بۆی ئەمە ئەمە تواناکانی خزمەت کراوە بۆیە ئەم بابەتە جێگەی سەرنجە کە هەموو دایک و باوکان خوێندنەوەی لەسەر بکەن و زۆر ئاساییشە کە سیمینار و کتێب خوێندنەوەی بۆ بکەن یان خول ببینن بۆی چونکە ئەمە گرنگترین پایەی پەروەردەکردنە کە تۆ مناڵەکەت تواناکانت دۆزیەوە ئەو کاتە پەروەردەیەکی تەندروستی هەیە ئەو کاتە مناڵەکەت بێ کێشە و کەموکورتی دەروونی ئەبێ و هەم بێ کێشە و کەموکورتی کۆمەڵاتیش ئەبێ چونکە پێویستە مناڵەکەمان لە ڕووی دەروونیەوە ئامادەش بکەین لە ڕووی کۆمەڵاتیشەوە بزانین چۆن تێکەڵی کۆمەڵگایەکەین یعنی ئەم دوو فاکتەرە لە سەرەتای قۆناغی تەمەنی مناڵەوە بەرپرسیارەتی خێزانە. کەواتە ئەو پەیوەندیە کۆمەڵاتیە زۆر گرنگە لە نێوان باوان و منداڵدا هەبێت تا حەتمەن. بەهرەکانی بەدەر بخات. حەتمەن پاڵەوانی ژیانی هەموو مناڵێک دایک و باوکێتی یانی تۆ ئەگەر بتەوێ وتەیەکی چینی هەیە ئەڵێ ئەگەر ئەتەوێ مناڵەکانت جوان پەروەردەکەی ئەمە تایبەتە بە پیاوانەوە ئەگەر ئەتەوێ مناڵەکانت جوان پەروەردەکەی ئەوە باوکێکی باش بە یان هاوسەرێکی باش بە بۆ خێزانەکەت ئەو کاتە هەموو شتێک لە تۆ فێرە بێت چکە بتەوێ ئەمە ڕاستێکی ژیانە کاتێک کوڕ و کچان پێشەوەی بچنە ناو پرۆسەی ژیانی خۆیانەوە پرۆسەی هاوسەرگیریەوە لە ئەزموونی خێزانەکەی خۆیانەوە پرۆسەکە دەست پێ ئەکەنەوە و لە پەیوەندی دایک و باوکیانەوە background ێکیان ئەبێ چۆن پەیوەندی خێزانی چۆنە و چۆن دروستی بکەن چۆن بتوانن پەیوەندیەکەیان فراوانتر بکەن بۆیە تەرکیز خستنە سەر پرۆسەی پەروەردەکردن لە سەرەتای دەستپێکردنی هاتنە ناوەوەی تاکێکی تازە بۆ ناو خێزان گرنگترین پایەی بەهێزبوونی کۆمەڵگایە و بەهێزبوونی هەموو ئاکارە دروستەکانە لە ناو خێزانە. بەڵێ باشە ئەو خاڵانە چین کەوا لە منداڵێک دەکات بۆ نەتوانەوە بەهرەکەی گەر هەشی بێت نەتوانێت بە تایبەت بە باوانی بڵێت خاڵە ڕوخێنەرەکان چین بۆ منداڵ؟ بەداخەوە ئەوەی کە ئێستا لە کۆمەڵگا ئەیبینین بەداخەوە کە دوێنێ ئەو ڕووداوە ناخۆشەش ڕوویدا کە خوێندکارێک بەو جۆرە کۆتایی بە ژیانی خۆی هێنا ئەمە جارێکی تر ئیستیفام و پرسیارمان لا دروست دەکاتەوە ئاخۆ دۆخی پەروەردەکردنی مناڵ لەلایەن باوانەوە یاخود پرۆسەی پەروەردەکردن چۆن ئەگوزەرێ چونکە بەڕاستی ئەمە پرۆسەیەکی مەودا درێژە هەموومان لێی بەرپرسیارین هەر تاکێک لەناو هەر کۆمەڵگەیەکا بێ کۆمەڵگەکە هی خۆت بێ هی هی هەر جێگەیەکی تر بێ لێی بەرپرسیاری چونکە پەروەردە زۆر زۆر گرنگە هەم زمان دەگوێزێتەوە هەم پایەکانی کولتوور هەم پایەکانی دابونەریتی کۆمەڵایەتی هەم دروستکردنی تاکی تەندروست هەمووی لە پرۆسەی پەروەردایە یەنی تەنانەت هاتنی من بۆ لای بەڕێزتان و ئەم هەموو خزمەتی ئێوە پێشکەش بە هاوڵاتیانەکەی هەموو هەموو لە پرۆسەی پەروەردا خۆی بینێتەوە بۆیە هەموو تاکێک لە کۆمەڵگا بەرپرسیارە لەسەرەوەی چۆن بتوانێت خزمەتێکی جوان بە پەروەردە بکە ئەوەی جێگەی سەرنجە دایک و باوکەکان دووریەکیان هەیە لە پەیوەندیانە لەگەڵ مناڵەکانیان کە ئەمە دەکرێت چارەسەر بکرێ دەکرێت باشتر بێ ئەم پرۆسەیە چونکە گرنگترین بابەت لە ژیانی مناڵە دایک و باوکێتی ئەم ئەم پەیوەندیە چۆن دروست بکرێ ئەم پەیوەندیە وەک زنجیرەیەک وایە لە سەرەتای تەمەنەوە دەڕوات هەتاوەکو هەتا قۆناغی مردن لەگەڵ تایە ینی ئەمە ئەمە بابەتێک نییە بڵێ تا تەمەنێک خزمەتی مناڵەکە ئەمەکە ئەمە پرۆسێکی بەردەوامە چونکە کاتێک مناڵەکەت ئەبێتەوە بە دایک و باوک جارێکی تر ئەزموونی پێشووتر یەتەوە بۆ لای دایک و باوکی سەرەتا گەڕێتەوە بۆ لای باوان بۆەوەی پرسی پەروەردەیان پێ بکە ینی پرۆسی پەروەردە پرۆسێکی ماوە درێژە و گواستراوەیە و زنجیرەیە ینی تێک شکانی نییە. دەکرێت دایک و باوکان هەر لە سەرەتای تەمەنیەوە پەیوەندیەکی دروست دروست بکەن لەگەڵ مناڵەکانیان چۆن ئەم پەیوەندی دروست دەکرێت بە وەڵامدانەوەی پرسیارەکان لە قۆناغی سەرەتای تەمەنیدا پاشان هەنگاوی دووەم دابینکردنی کاتێکی زیاتر بۆ مناڵەکەت گوێی لێ بگرە مناڵی ئێستا لە قۆناغی سەرەتاییشا پێویستی بەوە هەیە کە دایک و باوک گوێی لێ بگرێ هەر گەورەکان ئەوانەی کە لە قۆناغی هەرزەکاری بەرەو سەرەوەن پێویستیان بەوە نییە گوێی لێ بگرێ بەڵکو پێویستە مناڵەکانی تریش گوێیان لێ بگرێ مناڵە بچووکەکانیش گوێ دایک و باوک گوێگرێکی باش بێ بۆیان بۆی بتوانن هەم خەمەکانیان ئاراستە بکەن و هەم خۆشیەکانیشیان لەگەڵ بەش بکەن چێژێکی زۆر تایبەتی هەیە هەموو بۆ نمونە هەموو ساڵێ مناڵەکەم پێ تەمەنی پێ ساڵ نییە چێژی لێ وەرگرە لەو پرسیارانەی کە لەو تەمەنا لێتەکات چونکە ئەمە دووبارە نابێتەوە قۆناغەکانی زهنی مناڵەکەت لە گەورەبوونا ئەبێ ئەو پرسیارانە گۆڕانکاری بەسەرایە بۆیە خۆشە تۆ لەگەڵ هەموو هەنگاوەکانی لەگەڵی بڕۆی. ئەم بابەتی دروستکردنی پەیوەندیە دروستە زۆر زۆر گرنگە بۆ باوان و دەشکرێ لە ڕێگەیەکی تر دروستکردنی یاری، یاریکردن لەگەڵ مناڵ یەکەم فاکتەر کە مناڵ بیری لێ ئەکاتەوە بۆی یاری بکات و چێژ لە یاریکردن ببینێ دایک و باوکێتی کاتێک سەرەکەی مناڵەکە یاریەکی تازە بێ یەکەم کەس یەتە بەردەستی یەکەم کەس کە بیری لێکاتەوە دایکێتی باوکێتی کە یاریەکەی لەگەڵ بەش بکا یعنی ئەمە ئەمە زۆر گرنگە تۆ هەم پێویستیە نەفسیەکانی تێرەکەی لانە دەروونیەکەی مناڵەکە تێرەکەی و هەم فێریشەکەی لە شوێنێکی کۆمەڵاتیە چۆن ڕەفتار بکا یعنی ئەو زەردەخەنەی دایک و باوک وەکو ئەوە وایە گەورەترین دیاری پێشکەش کەی مناڵەکەت پێویستی بەوە نیە تۆ هەموو پێویستە مادیەکانی بۆ تەرخان کەی پێویستی بەوە هەیە تۆ لایەنە ڕۆحیەکەی تێر بکەی ئەمە چۆن ئەکرێ بە کۆمەڵێک بنەمای بەسیتە زۆر زۆر ئاسان دەکرێ یاری لەگەڵ بکەی دەکرێ قسەی خۆشی لەگەڵ بکەی دەکرێ کاتێکیش کە هەڵەیەکی کرد هەڵەکە بە شێوازێکی وا مناڵەکە تێبگەێنی و وشیارکەیتەوە کە کاردانەوەی خراپ نەکاتە سەر کەسێتی بۆ نمونە مناڵەکەت شتێک ئەشکێنێ ئەگەر دایک و باوکەکە کەمێک هێمن بن و کەمێک پشوو درێژ بن سێرەکی کاردانەوەی مناڵەکەت لەو لەو کاتە ئەوەیە ڕاکات شتی پاکەرەوە بێنێت و ئەو ئەو جێگەیە کۆکاتەوە چکە خۆشی ئەزانێ شتێک ڕووی داوە کە گونجاو نییە ئەگەر تەمەنیشی زۆر مناڵ بێ بۆیە دایک و باوکەکان ئەتوان پشوو درێژ بن و بە ڕێگەیەکی ئەزمموونی و کرداری جوانیەکانی ژیان و ئەو شتانەشی کە زیان بەخشن بە مناڵەکە بۆیان ڕوون بکرێتەوە. کەواتە ڕۆڵی خوێندنگا و ناوەندەکانی خوێندن چۆن ڕۆڵ دەبینن لە توانا و بەهرەی منداڵ؟ بۆ منە لە بەشێکیان دەکرێت منداڵەکان خاوەن توانا و بەهرەی خۆیان بن، بەڵام دەبین لە بەشێک لە خوێندنگاکان پەرەیان پێ نادرێت یاخود ئەشاردرێنەوە و ون دەکرێن ئەو توانایە و ئەو بەهرەی ئەو منداڵە، ئەمان لێرەدا چۆن ڕۆڵ دەبینن پەیوەست بەم بابەتە؟ لە ڕاستیدا پرۆسەی پەروەردە وەک ئاماژەم پێدا پرۆسەیەکی درێژخایەنە، بەڵام بەداخەوە لە لەم ساڵانەی دواییە بەهۆی هاتنی دۆخی تەندروستی کۆرۆناوە گۆڕانکاری زۆر ناخۆش ڕووی داوە و چەند مانگێک لەمەو پێشیش هەموومان ئەزموونمان کرد خوێندکارێک 99 هێناوە گەیشتووە بە ئاواتەکەی و کۆنمرەیەکی بەرزی هێناوە و لە لە بچووکترین مافی سەرەتایی خۆی بێبەش کراوە کە لە هەموو کۆمەڵگەیەکی دنیا ئەگەر مناڵەکان ئەوەندە ئاستیان بەرز بێ بە چاوێکی ڕێزەوە و بە چاوێکی تایبەتمەندیەوە سەیر دەکرێ بۆیە من پێم وایە دەبێ پرۆسەی پەروەردەکردن و سیستمی پەروەردەکردن هەنگاوێکی تر بگرێتە بەر و پێویستی بەوە هەیە لەم دۆخەیا گۆڕانکاری دروست بکات چونکە لەگەڵ داخوازییەکانی سەردەما ناگونجێ و توانا و بەهرەکانی مناڵ بە ئاستی پێویست نادۆزێتەوە بۆیە زۆر گرنگە هەوڵ بدرێت کەسانی بە ئەزموون و کەسانی شارەزا لە بواری پەروەردە و لەو کەسانی کە ئەزموونێکیان هەیە لە پەروەردەی وڵاتانی ترا بتوانن هاوکار بن و پرۆسەیەکی پەروەردەی گونجاوتر پێشکەش بە کۆمەڵگا بکەن. بەڵێ ئەو منداڵانەی کە گۆشەگیرن لەوانەیە کەمێک مامەڵەکردنی باوان جیاوازتر بێت لە منداڵانی تر کە کۆمەڵایەتین و تێکەڵ دەبن یاخود شت بۆ دایک و باوکیان باسەکەن باسی ڕووداوەکانی خۆیان دەکەن چۆن مامەڵە لەگەڵ منداڵانی گۆشەگیر بکرێت گەر خاوەن توانای خۆشیان بن؟ لە ڕاستیدا هۆکاری گۆشەگیربوونەکەی لە بنەڕەتا ئەوەیە کە دایک و باوکەکە نەیانتوانیوە پەیوەندییەکی دروست دروست بکەن لەگەڵ مناڵەکەیان. ئەگەڕێتەوە بۆ باوان. ئەگەڕێتەوە بۆ باوان. هەمیشەش چارەسەرەکە لە دەستی باوانە. یەنی کاتێک کەموکورتییەک دروست دەبێت لە کەساتی مناڵەکانا ئەوەی کە هەوێنە بۆ چاککردنەوەی دایک و باوکەکە خۆیەتی. مناڵەکەت گۆشەگیرە ئەوەندە فشاری خستۆتە سەر بۆیە ناتوانێت تواناکانی خۆی دەرببڕێ. بۆیە هەمیشە چۆن ئەڵێی هەمیشە محاسبە کراوە، هەمیشە سەرزەنشت کراوە لەسەر ئەوەی ڕەفتارێکی نواندووە شیاو نەبووە، کە ئەم شیاوییە بە ڕای باوانی شیاو نەبووە، ڕەنگە زۆر زۆر ئاسایی بێ. ناکرێ تۆ مناڵێک وەک مناڵێکی چوار ساڵ پێنج ساڵ وەک کەسێکی گەورە لە تەنیشت دایک و باوکیەوە دابنیشێ و هیچ جووڵەیەکی نەبێ. ئەگەر شتێکی وا ڕووبا کەواتە ئەم دایک و باوکە بەرپرسیارن. تۆی نەتوانیوە کەسایەتی مناڵەکەت دروست بکەی. ئەگەر نا ئەو لە قۆناغی جووڵە و هێز و توانا دەربڕینایە. نابێ ڕێگەی لێ بگیری ئەبێ تۆ هاوکاری بیت قیچێکە با مناڵەکەت کەمێ جوڵەی زیاد بێ بەڵام دواجار ئەوەی کە جوڵەکەی کەمە بێتەوە خۆشەویستی و میهرەبانی تۆیە گەورەترین چەک بۆ ئەوەی مناڵەکانمان لە گۆشەگیری و لە دۆخە دەرونیەکان دوور بخەینەوە ئەوەیە ڕۆژانە چەند جارێکی زیاد باوەش بە مناڵەکەت بکەیت لە قۆناغ سەرەتایەکانی تەمەنیە یان بە ڕووخۆشیەوە کاتێ لە قوتابخانە یەتەوە بە هەمان شێوە باوەشێکی سۆز و میهرەبانی بۆ بکەیتەوە لە لایەن دایکیش و باوکیشەوە چونکە باوکیش پایەکی گرنگە لە پرۆسی پەروەردەکردنە بۆیە زۆر گرنگە بە میهرەبانی و مامەڵە لەگەڵ مناڵەکەت بکەیت هەر کێشە و گرگفتێکی دەرونی بێ خۆی لەگەڵ گۆڕانکاریەکانا تێپەڕێ. خاتوو کوردە. بۆ منە لە نێو کۆمەڵێکدا منداڵەکانیشیان لە لای خۆیان یاخود لە پەنا خۆیانەوە دانیشن بەڵام ئەیانەوێ قسە بکەن گفتوگۆ بکەن ڕێگەی پێ نادەن پێی ئەڵێن تۆ بێدەنگ بە یان بڕۆ بۆ ژوورەکەی دیکە بە تەنیا دانیشە ئەمە وا دەکات منداڵەکە ئەوەی کە لە خەیاڵیایەتی ئەو توانەی کە هەیەتی بۆ دەوروبەر دەری نەبڕێت ئەمە هەتا چەند کاریگەرن لەسەر دەروونی منداڵ لە هەمان کاتدا بۆ منە شکانەوەی منداڵ بەکارهێنانی لێدان بەرامبەر بە منداڵ بەراوردکاری لێرەدا چۆن خۆی دەبینێتەوە؟ حەتمەن من لەگەڵ هەموو ئەو قسانەم کە جەنابت باست کرد، ئەمە یەکێکە لەو خاڵە لاوازانەی لە پرۆسەی پەروەردەی ئێمە هەیە کە دەبێت دایک و باوکەکان وشیارتر بن و زیاتر بگەڕێن بە دوای پرۆسەی پەروەردەکردنا چۆنە، چونکە دواجار ئەو مناڵە تۆی بەرپرسیار لێی و وەک لە ڕووە دینیەکەشەوە هەموومان بەرپرسیارین بەرامبەر بە پەروەردەکردنی مناڵەکانمان بۆیە دەکرێ هاوکاری بی دەکرێ هاوڕێی نزیکی بی دەکرێ ئەو پاڵەوانەی ژیانی بی بتانی بە میهرەبانی و بە خۆشەویستی و بە ڕێگەی دروست پەروەردەیان بکەی ناکرێ مناڵەکە قۆناغێکی سەرەتای تەمەنیەتی و کاتێک دەچنە ناو میوانیەکەوە لە تەنیشت تۆ لە تەنیشت دایک و باوکەکەوە بمێنێتەوە لە کاتێکا تۆ بەرپرسیاری لەوەی پەیوەندیە کۆمەڵاتیەکانی پێ بناسێنی چۆن پێناسەی ئەکەی بۆیە دایک و باوکان دەبێ وریاتر مامەڵە بکەن و بیریشیان نەچێ کە لە سەرەتای تەمەنیانە ئەگەر بەو جۆرە مامەڵە لەگەڵ مناڵەکانیان بکەن و سەرزەنشتیان بکەن هەموو توانا خانە مێشکەکانیان لەناو دەبەن بەبێ ئەوەی خۆیان ئەمەیان لەگەڵ بکەن بەبێ ئەوەی ویستیان هەبێ بۆیە هەمیشە گەڕان بەدوای پرۆسەی پەروەردەی سەردەمیانە و دۆزینەوەی چارەسەر بۆ ئەو کێشانەی کە لە کەساتی مناڵەکانیانە هەیە وا دەکات ڕێگەیەکی تەندروست هەڵبژێرن وا دەکات جوانتر پرۆسەی پەروەردەکردن بڕوات لەسەر ڕێگەی ڕاست. باش سەبارت بە چالاکی هەمە جۆرەکان کە لە نێو ماڵدا ئەنجام بدرێت یاخود لە ناوەندەکانی خوێندن یاخود لە خولەکاندا ئەمانە تا چەند کاریگەریان هەیە بۆ منە منداڵەکە چێژ لەم چالاکیانە ببینێت، چێژ لەوە ببینێت کە توانای خۆی و بۆ منە بەهرەی خۆی بە دەوروبەر نیشان ئەمە تا چەند کاریگەریان هەیە لە پاڵیشا ئەمێ باس لە یاریە زهنیەکان بکەین. لە ڕاستیدا ئەوەی کە زۆر گرنگە دایک و باوکان تەرکیزی بخەنە سەر ئەوەیە چۆن کاتەکانی مناڵەکانمان ڕێک بخەین ڕاستە تۆ گرنگە مناڵەکەت بخەیتە مەکتەبێکی باش و هەموو پێداویستەکانی بۆ دابین بکەی بەڵام ڕۆڵی تۆ ڕۆڵی تۆ باوک جگە لەوەی کە پێویستە پرۆسی هاوسەر پرۆسی پەروەردەکردن و دابینکردنی پێویستەکانی بۆ بکەی ئەوەی کە گرنگیشە چۆن تواناکانی بدۆزیتەوە چۆن وا بکەی داهێنان دروست بکە ئەمانە لە ڕێگەی ناردنە خولەوەیە بۆ زمان یەکێک لەو ڕێگانەی کە وا دەکات تاکەکان لە قۆناغی بەساڵاچوونیشا لە نەخۆشییەکانی زەهایمەر و بیرچوونەوە بپارێزێ ئەوەیە بەردەوام فێری زمانی تازە بین و زانی هەمووشمان ئەزانین کە مناڵ زۆر بە ئاسانی فێری زمانێکی تازە دەبێ بۆیە زۆر گرنگە دایک و باوکان مناڵەکانیان هەمیشە وا لێ بکەن کە خۆشەویستیان هەبێ بۆ زمانێکی تازە فێر بن یاخود خۆشەویستیان هەبێ بۆ لایەنێکی وەکو مۆسیقا بێت یان هەر دۆخێکی تر بێ کە مناڵەکەت مەیلی هەیە کە حەزی بۆی ئەجوڵێ و هاوکاری بی و دەستی بگری ئەگەر بە چەند شێوازێکی بچووکیش بێ لەگەڵ ئاستی ئابووری خۆتا بگونجێ بتوانی پێشکەشی کەی چونکە بەم بەم هەنگاوە بچووکە تۆ وات کرد مناڵەکەت بەهرەمەندێک بێ بۆ داهاتوو وات کرد سەرکردەیەک بێ بۆ داهاتوو یعنی ئەوەی کە ئێستا ئێمە لە خێزانەکانمانە بەدەستیەوە دەناڵێنین ئەوەیە مناڵەکانمان ناتوانین بکەین بە سەرکردە تەنانەت بۆ ژیانی خۆشیان سەرکردە نین ناتوانن بەڕێوبەرێکی باش بن، ناتوانن بڕیار بدەن، ناتوانن کەم و کورتیەکانی ژیانی خۆیان قبوڵ بکەن و چارەسەری بۆ بدۆزنەوە. بۆیە ئەمانە هەمووی دەبێت ئەم لاوازیانە هەمووی چارەسەر بکەین و هەمیشەش چارەسەر بەردەستە. هەمووشمان ئەتوانین گۆڕانکارییەک دروست بکەین لەو بەشەی کە دەمانەوێت. لە کەسایەتیمان بێ یا لە پرۆسەی پەروەردەیان. کەواتە گەر بێت و بۆ منە مناڵەکە براوە بێ یاخود نمرەیەکی باش بێنێ یاخود لە بابەتێکدا توانای هەبێ دەکرێ پاداشت بکرێت لەلایەن باوانەوە پاداشتەکان چۆنن؟ ئەو بابەتە دەستت خۆش بێ ئەو بابەتە زۆر زۆر گرنگە بەداخەوە باوانی ئێمە کاتێک مناڵەکانیان نمرەیەکی باش بەدەستێنن ئەوەی کە بیری لێکەنەوە بابەتێکی مادیە بۆ مناڵەکانیان ئەکڕن ڕاستە ئەم بابەتە مادیە گرنگە بۆ مناڵەکانت دابینکەی بەڵام ئەوەی کە گرنگترە ئەوەیە تۆ دەتوانیت بە بە شێوازێکی تر هاوکاری بی بۆ نمونە پیاسەیەک دەکەین پێکەوە من یەک ڕۆژ لە کۆتایی هەفتا تەرخان ئەکەم بۆ بۆ تۆ لەبەرەوەی تۆ ئەم نمرەیەت بەدەست هێناوە توانیوتە لە هەموو خوێنکارەکانی تر باشتر بی یعنی ڕەنگە کۆمەڵی خوێنکاری تریش هەبێ کۆمەڵە قوتابی تریش هەبێ هەمان نمرەی مناڵەکەی تۆ هێناوێ بەڵام تۆ لێرە ئەستێرەیەکت پێدا بە مناڵەکەت بۆی ببێ بە سەرکردە کە ئەمە زۆر گرنگە مناڵەکانمان بن بە سەرکردە بۆ ژیانی خۆیان. ئەوەی کە وا دەکات مناڵ بەهێز بکات لە ڕووی کەسایەتیەوە تەرخانکردنی کاتە لەلایەن دایک و باوکەوە بۆ مناڵەکانیان. ئەکرێت تۆ بە ڕێگەیەکی خۆشەویستی مناڵەکەت ڕابێنی یان بۆ نمونە بڵێ کۆتایی هەفتە پێکەوە دەچین سەیری فلیمێک دەکەین یاخود هەر هیچ نەبوو ئەم ئەم بەهۆی ئەم نمرە زۆرەی تۆ هێناوتە من چەند سەعاتێک ئەمڕۆ سەیری ئەفلام کارتۆنێکی کوردی یەکەم یان زنجیرەیەک کارتۆنی ئەکەم لەگەڵ تۆیە ینی وای لێ بکەی کاتێکی بۆ تەرخان بکەی بۆ ئەوی دوو ڕۆژی کە ئەویش کات بۆ تۆ تەرخان بکاتەوە چونکە کاتێ تۆ فێرت کرد پەیوەندیت هەبێ لەگەڵ داوک باوک کە گەورە بوو لە قۆناغەکانی تەمەنێ ئەم پەیوەندیە لەبیر ناکا هەمیشە پەیوەندیەکی دروستی ئەبێ لەگەڵ باوکەکە بۆیە زۆر گرنگە کاتەکان بین بە مناڵەکانمان و کاتێکیش دۆخێک یەتە پێشەوە ئەوەندە بیر لەوە بکەینەوە پەیوەندیەکەمانی پێ بەهێزتر کەی ئەوەندە بیر لەوە نەکەینەوە پێویستی مادی بۆ دابین کەین چونکە بەخێوکردن پرۆسەیەکە لە قۆناغێکی تەمەنا هەموو لایەنە ڕۆحیەکەی مناڵ پڕ ئەکاتەوە بەڵام ئەوەی کە گرنگە وا بکەی کەسایەتی مناڵا جێگیر بێ ئەوەیە پەیوەندی دروستەکەی باوانە لەگەڵ مناڵەکە هەم توانا زهنیەکانی و هەم لایەنە عەقلەکەی بەهێزتر ئەکا و لە ڕووی کۆمەڵایەتیشەوە کەسێکی تەندروست دروست ئەکا و دەبێتە تاکێکی بەرهەمهێنیش بۆ ژیانی دایک و باوکەکە خۆشی و بۆ ژیانی کۆمەڵگاش. بەڵێ زۆر سپاس بۆ خاتوو کورد ئەحمەد توێژەری کۆمەڵایەتی سپاس بۆ زانیاریەکان سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش هەمیشە بەختەوەر و سەرکەوتوو بن. سپاس بۆ تۆش.